لقی سەیدسادقی دەزگای ڕۆشنبیری نوری حیکمە بۆ پەروەردە و ڕۆشنبیری بۆ دووهەمین جارە هەڵدەستێت بە سازدانی ئاهەنگێکی بەخشینی مۆڵەتی جوان خوێندنەوەی قورئانی پیرۆز بۆ پۆلێک لە قوتابیانی قورئانخوێنی سنووری قەزای سەیدسادق کە ژمارەیان 23 قوتابی بوو بە ئامادەبوونی مامۆستایانی ئاینی و بەرپرسان و ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان ئامادەبوون و لە مەراسیمێکی تایبەتدا خەڵاتی ڕێزلێنان بەخشرایە سەرکەوتووان. سوپاس بۆ خوا ئەمە دووەم جارە کە ساڵی دووهەمە ئاهەنگی گێڕین بۆ قوتابیانی کە هەم مۆڵەت وەرەگرن بە قیڕای عەشر و پاشان هەم بە قیڕاتەکانی تر وەکو شوعبە و حەفز کە ئیمڕۆ لە قەزای سەیسادق بە ئامادەبوونی جەماوەرێکی زۆر و زانایانی ئاینی و دەڤەر خەڵکی ڕیسپی دەڤەرەکە ئاهەنگێکمان ساز کرد بۆ 21 تەلەبە لەگەڵ خوشکێکا کە بە قیرای حەفس و شوعبە قرائەتیان وەرگرت و جوان خوێنەوەی مۆڵەتی قورئان و پاشان مامۆستایەکیشمان بە قیرای عەشر مۆڵەتی وەرگرتووە. بۆیە خۆشحاڵ بووین کە ئیمڕۆ خەڵکی شارە زۆر سوپاسیانەکەین لێرەوە کە هاتن بەدەم بانگەوازەکەمانەوە. شنیار عوسمان کە تاکە بەشداربووی کچ بوو بە وەرگرتنی مۆڵەتی جوان خوێندنەوەی قورئانی پیرۆز دەڵێت، ئەمڕۆ بۆ من ڕۆژێکی تەواو جیاوازە لە ڕۆژەکانی دیکە و هەست بە خۆشیەکی گەورە دەکات و زۆر خۆشحاڵە. جیاوازە لە ڕۆژەکانی تر زۆر جیاوازیشە، ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆشە و زۆریش دڵخۆشم، بە تایبەتی زۆر سوپاسی باوکم ئەکەم ئەو زۆر یارمەتی داوم هەتا ئیستا ئەو پشتگیرم بووە لەوەی کە من بگەمە ئەم ئاستەی ئێستا و زۆر بە سوپاسی مامۆستایانی بەڕێزیش ئەکەم و دادە میناش ئەویش زۆر یارمەتی داوم لەوەیە تەجویدیشم لای ئەو تەواو کردووە. دەزگای ڕۆشنبیری نوری حیکمە لقی سەیدسادق بەڵێنی بەردەوامبوون دەدەن بۆ خزمەتکردنی دینی پیرۆزی ئیسلام و پێگەیاندنی نەوەیەکی ئیسلام دۆست. خۆشحاڵین کە ئەم خزمەتە هەمیشە بەردەوام بێ و درگای لقی سەیسادقی نوری حیکمە کراوەتەوە بۆ هەر گەنجێک چی کوڕان چی کچان کە ئامادە بێ بۆ ئەوەی کەوا قورئان وەرگرێ و فێری قورئان خوێندنەوە بێ و فێری مەعنا و تەفسیری قورئانیش بێ. بسم اللە الرحمن. دەزگای ڕۆشنبیری نوری حیکمە لقی سەیدسادق لە ساڵی 2017 دامەزرا و لەو ماوەیەدا چەندین چالاکی ئەنجام داوە بۆ سەرخستنی دینی پیرۆزی ئیسلام و خزمەتکردن و سوودگەیاندن بە موسڵمانان بەبێ جیاوازی و پێگەیاندنی چەندین کەسی شارەزا لە جوان خوێندنەوەی قورئانی پیرۆز. سوەی محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، سەیدسادق.